پێشەکی بە خێراتنی ئێوە دەکەم، دەستخۆشی لە ئێوە دەکەم. ئەو کوڕەی من ئەگە بڕیاری دا بە دووی بانگەوازەکەی ڕۆژئاواوە ڕۆیی، ئەو کۆمەڵکوژیەی لەوێ دووبارە بۆوە. خۆی پێ ڕانەگیرا، کوتی دایە گیان بڕیارم داوە بڕۆم. ئەمنیش وتم لەگە کێ دەڕۆی؟ کوتی ڕەفیقم هەیە، ڕەفیقیشم نەبێ من هەر دەڕۆم. ئەو ڕۆژە وابوو یەکەم ڕۆژ قسەی نەکرد، دوایی پاس لەناو باغی گشتی حازر نەبوون، گوتپی باش بوو ئەگە پاس حازر نەبوو پرسیارم لە دایکم نەکردووە، گەردن نازاییم لە دایکم نەکردووە، بەس ئەوڕۆ ئەمن دەچمەوە ماڵێ پێی دەڵێم، دەڵێم دایە گیان ئەمن دەڕۆم، ڕێم پێ بدەی هەر دەڕۆم، ڕێشم پێ نەدەی هەر دەڕۆمەوە بۆ نیشتیمان و بۆ کوردستانە و گەلە کۆمی لەسەر گەلی کورد هەیە، وەکو بانگەوازەکەی ڕۆژئاواش من ناتوانم لێرە دانیشم، من منداڵێکم هەیە ئەوان بە چەندەها جار منداڵیان لەدەست داوە، قەت خۆڕاناگرم. بەڵام منیش وەکو دایکێک داوا لە هەموو دایکان دەکەم خۆڕاگر بن، ئەو گەلە کۆمیەی لەسەر ئێمە هەیە باوەڕ هەبێ یەک لەدەست دەدەین، هەمویان لەدەست دەدەین ئەگەر یەکگرتوو نەبین وەکو دایکان. منیش هەستام پێشوازیم لێ کرد و بەڕێم کرد، پەژێوانیش نیم ئەگەر ڕۆیوە، ئیشاڵڵا هەموو لایەک سەرکەوتوو دەبن. کورد لەو قۆناغەی ئێستاشدا بۆ هەر چوار بەشی کوردستان پێم خۆشە یەکگرتوو بن، هەلێکە و هاتووە با لە دەستی نەدەین، ئەوەی ڕۆی ڕۆی با پەڕەکی سپی هەڵدەینەوە. ئەمە هەزاران ساڵە دوژمنان ئەگەر بەیەکەوە دێ هەموو بەیەکەوە دێن، بەس ئێمە بەداخەوە قەت دەرسیان لێوەرناگرین. هیوادارم ئەو جارە هەلێکە و هاتووە بەرامبەر بە دوژمنان با هەر چوار بەشی کوردستان با نەتەوەی یەکگرتوویی دروست کەین. ئەو دەمی دوژمن بۆ خۆی ئەوی کردوشیتی پەژێوانە، ئەوەی کردوشیتی شەرمەزاری و ڕسوایی بۆ خۆی هەڵدەبژێرێ. ئێمە هیوادارم هەموو دایکەکیش خۆڕاگر بن، بەغیرەت بن. ڕۆڵەی ئێمە لە هەر چوار بەشی کوردستان خڵتانی خوێن دەکرێن، ئێمەش لێرانە گوتی لێرەش بم خۆم پێ ڕاناگیرێ، من لێ ئەوان کۆمەڵکوژ کرێن و ئەمنیش لێرە لەناو جێی گەرم و لە خۆشیدا بژیم، ئەمنیش دەچم لەگەڵ ئەوان، یان ئەوە تا شەهید دەبم بە سەربەرزانە، یان ئەوە یان تێدەچین یان دەردەچین. بەڵێ من هیوادارم هەموو دایکێک ئەوها خۆڕاگر بن، ئەگە هەموو دایکێک ڕۆڵەیەکی خۆی ئەوها بە پێشوازی بەڕێکا باوەڕت هەبێ دوژمن ناتوانێ، دوژمن ئەژنۆی دەشکێ. من ڕاستە ڕۆڵەیە هەر چوار بەشی کوردستان هەمووی کوڕی منە، برای منە، ئەوانەی شەهید دەبن هیچ جیاوازێکی نییە، ئەوی بە ڕاستەقینەیی بە دوای سەربەستی و ئازادی و خۆشبەختی و نەتەوەیدا بگەڕێ دەبێ ئەوە ئەنجامەکەی بێ، دەبێ ئەوها بین بۆ بەرامبەر بە دوژمن. ڕۆڵەی هەر چوار بەشی کوردستان ئی منن. من ئەگە گەریلایەک، پێشمەرگەیەک لە هەر لە باکوور، لە باشوور، لە ڕۆژهەڵات، منداڵێک هەتا تەنانەت 70 ساڵێک پەنجەی گەرم بێ بەرامبەر دوژمن، من ناتوانم خۆم ڕاگرم. ئێستا من ئەگەر لەبەر ئەو منداڵە گچکە نەبایە پۆلی چواری مەکتەبێ، ئەمنیش دەڕۆیشتم لەگەڵی. لەوێ لەگە ژنان ئەمنیش وەکووان زۆرم لەلا ئیحتیادی بوو، بەس ڕێیان لەبەر ئەو منداڵە ناتوانێت لە کەس گیر ببێ، دەنا هیچ پەژێوان نیم. حەزم دەکرد زۆر زۆر بە گەرمی لەگە کوڕەکەشم ڕۆی بامە، نەک هەر ئەو مەڕێ کردووە. بژی بەرخۆدان.